ئێمە بانگخوازێکمان هەبوو کۆچی دوایی کرد، خوای گەورە دەرەجەی عالی کا لە بەهەشتدا، جەنابی مامۆستا شەماڵ موفتی لەم شارەدا. مامۆستا شەماڵی موفتی یەکێک بوو لەوانەی جلوبەرگی مەلایەتی لەبەرا نەبوو. کابرایەک بوو بە چاکەت و پانتۆڵەوە دەبیندرا. ئێمە حەتتا کاتێک کە ڕۆشنتر لە ئیسلام هەندێکمان وا حاڵی بووین، ڕۆشنتر حاڵی نەبووین. وا ئەزانین کە وترا زانای ئیسلام ئەبێ مێزەری سپی بێ، جبەی لەبەرا بێ، یان جلی کوردی لانی کەم لەبەرا بێ، یان جزداشەیەکی سپی لەبەرا بێ. نەخێر زانای ئیسلام بە جلوبەرگ ناناسرێتەوە. مامۆستا شەماڵی موفتی چاکەت و پانتۆڵی لەبەرا بوو. ڕیشیشی هەتا ناوکی نەهاتبوو، سەکسوکێکیشی دانابوو. زۆر جار ڕیشیشی نەبوو. لە مەکتەبی مەعهەدی ئیسلامیش نەیخوێن بوو، لە مەکتەبی گاورانیشدا خوێن بووی. پاشانیش لەگەڵ مونەزەماتی ئەجنەبیدا ئیشی دەکرد. خۆی باسێکمان بۆ دەگێڕێتەوە خوا لێی خۆش بێت دەڵێت لەگەڵ مونەزەمەیەکی ڕێکخراوێکی دانیمارکیدا ئیشم دەکرد، سەرپەرشتیارەکەی ئافرەتێک بوو. ڕۆژێ پێی وتم مامۆستا شەماڵ تۆ کەسێکی زۆر بەڕێز و پاک و چاکی، بەڵام بەداخەوە زۆر خۆت بە شت دەزانیت، تەکەبورێکت تێدایە. وتم وەکو چی؟ وتی لەبەرئەوەی کاتێک کە سەیرم دەکەی یان سەیری هەر ئافرەتێک دەکەی چاوت نزم دەکەیتەوە چاو نابڕیە ناو چاومان ئەوە نیشانەی کیبرێکە خۆ بە زل زانینێکە وە دووەمیشیان کاتێ دیقەتم داوە هەوڵ دەدەی قەت دەستت بەر دەستمان نەکەوێ وەگەر دەستت بە ناچاری بەر دەستمان کەوێ دەچی دەستت دەشۆیتەوە ئەوەی کە پێی دەڵێن دەستنوێژ بۆ ئێمە گڵاوین. وتم هەردووکیان ڕوونکردنەوەت دەدەمێ مامۆستا شەماڵ نایەت باسی ئایەت و حەدیسی بۆ بکا ئەبێ بە بەڵگەی عەقڵی قسەی لەگەڵا بکەی. وتم لە لای ئێمە، لە لای ئێمەی موسڵمان هەر شتێک کە هی تۆ نەبێ ئەبێ ئەدەب بنوێنی بەرامبەری، زۆر چاوی تێ نەبڕیت، چاوی بۆ بەرز نەکەیتەوە، حورمەتی خۆت بگری و حورمەتی بەرامبەر بگری. ئێمە فێر بووین ئەگەر چووینە ماڵێکەوە بە ئەدەبەوە دانیشین، چاو بۆ کون و کەلەبەری ماڵەکە نەگێڕین کە ئەوە شتێکی مادیشە، دینەکەمان فێری ئەوەی کردووین. ئەی خانمێکی بەڕێزی وەکو تۆ کە هاوسەری منی، کە حەڵاڵی منی، مەحرەمی منی، ناتوانم بە تەواوی جەستەتا پێتا بڕوانم و چاو بکە ناوە چاوتەوە، ئەوە ڕێزە بۆ تۆ، ئەوە نەک بێ حورمەتی. وە پاشان ئیسلامی ئێمە مافی بەوە نەداوە من دەستم لە دەستی تۆ بدرێ. وە کاتێک کە دەستم لە دەستی تۆ درا دەبۆ بڕۆم عیبادەتەکەم تازە کەمەوە کە خوای گەورە دە پاداشتم بۆ دەنووسێ. بەو شێوەیە قەناعەت بە بەرامبەرەکەی دەکا ئەوەی من دەیکەم ڕێزە بۆ تۆ و ئەدەبە بۆ خۆم. چەند شتێکی جوانە.